مردن لپش هموانه. سه سال لموبر یکیتی و گلی کردستان و سرجم عراق یکان و تنان ناوچکش پارێزەر و پێشمەرگە و تێکۆشەر و ڕابەری نەتەوەیی و خەبات جێری زیاتر لە نیوسەدا سەرۆک مام جەلالی لەدەستدا و چووە بەر کاروانی نەمران لە یادی سێ ساڵە و کۆچی دوایی ئەم پیاوە مەزنەشدا یەکێتی و یەکێتیەکان بەتایبەت مەڵبەندی سێ هەولێری ڕێکخستنی یەکێتی ماتەمینی نواند و ئاڵاشەکاوەکەی یەکێتی لە بینای مەڵبەندەکە وەک وەفایەک بۆ خەبات و قوربانی دان و ماندووبوونی ڕێگای ڕزگاری خواز و یەکێتیەکانی هەولێر بۆش کۆی مام جەلال هێنا خوارەوە. مام جەلال پیاوێکی بوو سیاسەتمەدارێکی زۆر گەورە بوو لە کوردستان. خۆتان دەزانن بە تەمەنی خەباتی شێ ساڵی تەمەنی توانی خەڵکی کوردستان بگەینترە باتر قۆناغ لە بەرخودان و شۆڕشە بە تایبەت یەکێتی نیشتمانی کوردستانی دامەزران تواندرا کەمتر لە چارێک کە سەدەیەک کورد بگەوینتە قۆناغێکی باش کە هەم ڕاپەڕین و هەم پەرلەمان و حکومەتی هەرێمی کوردستانی لێککەوتەوەش لە گەورەی و سیاسەتی زەنای مام جەلال بوو. کوجیران و دراوسێکانیش شانازی بۆ سەرۆکەوە دەکەن. دووبارە دەڵێمەوە ماڵ ئاواز سەرۆک هەمیشە لە یادمانی لە دڵمانی هەمیشە یادی تۆ پڕشکۆ و نەتەوەیەکە قەقەت لەبیر ناکرێت. مام سەرۆک و ڕابەر لە ماوەی نیوسەدا خەباتی دیموکراسی و ئازادی خوازانەیدا هەوڵی بەدیهێنانی مافەڕەوەکانی گەلی کوردی داوە و هەمیشە یەکڕیزی و تەبایی و گەیشتن بە کەناری ئارامی خواست و هیوای مام بووە. پەیامی ئەمە پەیامی ئاشتی و برایەتی و پێکەوەییە. دەبێت هەموو لایەنە کوردستانیەکان لەم قۆناغەدا لەسەر ڕێبازی مام جەلال بەیەکەوە دەست بنێنە ناو دەست بۆ ئەوەی ئەم هەرێمە لەم وەزع و لەم ڕەوشەنا لە بارە دەرباز بکەن. مام جەلال چەتری سەری هەموو عێراقی بوو. لەبەرەوەی دوای مام جەلالێکی دیکە ئەبەدە و ئەبەدەن دروست نابێتەوە. مە پەیمان دەدەینەوە کە درێژە بێت پێدەری ڕێبازەکەی جەنابی مام بین و هەوڵەدەین هەموو ئەوە هیوا و ئاوات و ئامانزانی کە مام هەی بووە لە ڕابردوو ئێمە بهێنی نەدیت. یەکێتی و ناوچەکە و عێراق و تەنانە جیهانیش بە کۆچی دوایی سەرۆک مام جەلال نیگەران و خەمبار بوون، چونکە هەمووان دەیانزانی دروستبوونەوەی پیاوێکی ژیر و سیاسەتمەدار و چەتری هەمووان دووبارە نابێتەوە. هەریات کەریم، گەلی کوردستان، هەولێر.